بینەرانی بەڕێزی DHG سڵاوتان لێ بێ ئەم کاتتان باش. ئەمڕۆ ئێمە لای کەسایەتیکی دیاری ناو سۆشیاڵ میدیای کوردی. ڕەسوڵی بارامی لای من تەنها کەسایەتێک نییە لە ناو سۆشیاڵ میدیا دەرکەوتەوە، بەڵکو کەسێکە پێ سۆشیاڵ میدیا منەی ناسم، کەسێکی ڕۆشنبیرە، کەسێکی شاعیرە، کەسێکە لە ناو کایی مەدەنیە چالاکی هەبووە پێشتر. ئەم دەرکەوتنی ڕەسوڵی بارامی ناگەڕێتەوە بۆ سەردەمی سۆشیاڵ میدیا، بەڵام ڕەنگە زۆرینەی خەڵک بوابی ناسن کە سۆشیاڵ میدیا ڕەسوڵی بارامی ناساندووە. باسەرەتا لێی پرسین بۆچی خەڵک وا ئەزانن تۆ کەسایەتیەکی تەنها چالاکی ناو سۆشیاڵ میدیای؟ سەرەتا بەخێرەتەتانگەکەم بەخێرەتن سەرچاوم. دیارە خەڵکو ماسی خۆیەتی ئەو پرسیارەی لا دروست بێ کە ڕەسوڵی بارامی ناو سۆشیاڵ میدیا دروست بووە، چونکە زۆر کەسی لە بەهۆی سۆشیاڵ میدیاوە دەرکەوتووە و بەهۆی سۆشیاڵ میدیاوە ناسراوە بە خەڵک. ئەو بتۆرە کەسانە بەگراوەندێکیان نەبووە لە پێش هاتنی سۆشیاڵ میدیاوە. ڕەسوڵی بارامی پێش هاتنی سۆشیاڵ میدیا وەکو ناوبژیوانێک، وەکو یاریزانێک، وەکو سەرپەرشتیارێک، وەکو بێژەرێک، وەکو شاعیرێک، وەکو نووسەرەکە بوونم هەبووە. بۆیە پێویست بۆ ناکە سۆشیاڵ میدیا منەت بکاتە سەرمە. یەک شتی خۆشی ڕەسوڵی بارامی هەبوو هەموو جارە ئەیوەت من لە شازادایەکانی ئیتاالیا ئیساشار وای وڵا تقریبان تاڕا دەیەک کاگرۆبین ئیتاالیا بەشێکە لە جەرسەی من قەنەعات کە زۆر جات ینی ئەو وشەی ئیتاالیا لە خۆشەویستە بەدایک مەڵێم ئیتاالەکە ئتدە دایک خۆشەویستر نییە. ئەمە ئەو عشقی وەرزشیان چی ترەوای لە تۆ کردوەکە ئیتاالیا لای تۆ خۆشەویست بێ؟ شتەکە لە ئیرادیە هەر مناڵ بووم، حەزم لە ئیتاالیا کردەوە شەڕەشەکانەکردیاندا لە لاو منیش مناڵێکی عجول بووم. ئیتر ئەو خۆشەویستەی کە چل ساڵ پێش ئێستا لە بۆ ماوەتەوە ئێستاش هە لە ناخمە ماوەتەوە. کاک ڕەسوڵ تۆ شتەبان لەگەڵ ئەوەی کە خولیای وەرزشی هەیە، شعری شەنووسی یانی شعری خوێنیتەوە، کۆڕی شعریشی هەیە، ئێستا بۆچی کەمتر خەریکی هونەر و ئەدەبەبی؟ سپاس بۆ تۆ. بە پێوی مەچالەکە مەجاالم زۆر کەمە، حەز ناکەم شتێ بکەم و سەقەتی کەم بەڕاستی. یعنی شاری وە هەیە ڕۆژی دە شاعرە نووسێت، ئەومە گەورەترین غەڵەتە. ڕۆژی دە تێکسە نووسی، ئەومە گەورەترین هەڵێ شاعرانێکە. شاعرەکەل بتوانێ لە ساڵێکە دە شعر بنووسێ، ماوەی دە ساڵاتوانێت بیکە دەسەر شاعر و گەورەترین دیوانی پێدەرکە. دیوانەکەی بە زندگی ئەمێنێتەوە، بەڵام هەمان شاعر دەتوانێت بە ماوەی دەڕۆژ دیوانە دەرکە، بەڵام دیوانەکەی سەقەتە بێ من حەزانگەم سەقەت بم. کاک تۆ لە ناو ڕۆژێکیان بینیم لە ناو لە کوڕێک تو ڕەبوویت لە ناو پیجەکەتا لەبەرەوەی هەندێک وشەی نەشیایی بەکارێنە، بۆچی تۆ تو ڕەبووی؟ یانی خەڵکی تر وشەی نەشیا بەکارێنن تۆ هەڵ ناچن، بەڵام تۆ لە پیجەکە تو ڕەبی لە خەڵک. دیارە منیش مرۆپم، معسووم نیم، هەموو ئینسانێک قابلی هەڵەیە. لەوانەیە هەندێک کەس بیوێت دۆمارم بگرێت، بەڵام بە کەمترین شێواز توڕەبوون بە خۆمەوە بینم دواتر بە زووترین کات ئارامە بمەوە. ئەوەیە کێکە لەسەرکەوتنەکانی من کە زوو ئارامە بمەوە. ئەلدێشی توڕە بوو مەگەر قسەی خەڵەتم پێگرێتەوە ملێرەوە داوای دەبردنە و بەڕێزاکەم بە بەڕێزی خۆی بمبووێ. خەڵک زۆر بلۆکەکەی لە پیجەکە؟ تقریبەنەوانە بلۆکەکەم کە فەیسبوکە خۆیان نیە. بەڵێ، لەسەر ڕەوشتیان هەر لەسەر تەزویری، لەسەر تەزویری گینا کەسێک ڕەوشتی باش نەبێت، ئەگەر ڕەوشتی هەبێ فەیسبوک بەناوی خۆیەوە دانەوە با کچە کوڕ بێ چە کچ بێ. بەڵام فەیسبوکێکی نەخوازرەوەی دانەوە بە ناوێکی نەخوازرەوە بە چەپ و ڕاستە جنێو بەکەوەیەدا بە خەڵکەدا گوناح ئامانە وەربگریت، ئەومان هاوڕێت بن کێ ڕخنەی لە منەیە فەرموو بە ڕوبەڕوو بێ پەنجە کاتات و چاوماکەر هەیە و مافتێکی لامە. بەڵام قابلی قبوومە کەسێک فەیسبوکی دانات و بەناوێکی نەخوازرەوە وێنەی خۆشی لەسەر نەبێت و کەزازانێکی ئەو بێجێم دامە قابلی قبوومە. کاک ڕەسوڵ تۆ ئەو بابەتانەی کە لە پیجەکەتەوە بڵاوەکەی تۆ خۆشەویستترین بابەت لای تۆ چییە کە حەزەکەی خەڵک زۆر جۆ بۆ بگرێ و زانیاری لە تۆ وەرگێ؟ دیارەوە خەڵتە قیمەکە نەک من مەبەسم دڵخوازی خۆ حەزەکەی لە چ بابەتێکا زیاتر بە فانی بۆ نمونە وەرزشی زۆر بێ، فانی زانستی، حەزەکەی ئەو فانانەی کە لە لای تۆن زۆرینیان مطابعی چ بابەتێک بکەن؟ وەڵای تۆ بتێنێتە ئەمڕۆ ڕەسوڵی بارامی بە کەسێکی وەرشی ناسراوە، هەرچەندە زۆر بوارێکە بەهرەمتیایە لە زۆر بوارێکە شارزاییم هەیە، بەڵام بە کەسێکی وەرشی ناسراوم. زۆربەی فانەکانیشم وەرزش دۆستن، ئەمە غەڵەت خەبوو ناکەم، چونکە وەرزش جیهانگیریە.
ورزش سنوری نیا، رنگی نیا، بوی نیا، این ناناسی، نتوان ناناسی، مال ناناسی، سنور ناناسی، اولاد ناناسی، راست خود در درگاه همون مالکانو خویکات همون مالکاو خلقش با خوشحالی و پیش از ایلیا کاتو لو بیتو مالوانی و برنامه سیاسی کن خلق کنده سری نکا بلام یاری که توبی بی بی یا بالا بی یا بس که بی همون با خوشحالی و سری کنو پیش از چه جیلیو بینی؟ او کسانی که لسوشال میدیا بناو بانگن استا اگر سوشال میدیا که ان لیب کنو هیچی پی چمپیون نمینه اگر رسول بارامی سوشال میدیا که لیب که تو چالاکی امینه؟ بله بونمونه من هر معلق متوانم در سخکان بزندوی بینه مو شاید که متوانم شارکانو بزندوی بیا مو باگروان دیگی میشوی میا نزدیکی سید دی من خدمتی ورزشکم اما بو میشو امینه تو پیز با سوشال میدیا خورنشگاه دیتی سوشال میدیا سخون که که روش کرده تا سکوت که بلا ما و پلوانه نخمویه نمرن که ایسا پلوانی سوشال میدیا و حقیقت اگر پلوان یک لسوشال میدیا فالو یکی زوری هبه خلق زور بیناسه او اینی هبه بلا هم سودی نبه تو نوی نی چی؟ ولی من نحقی او نگرم خلق که اقلیتی لوازه که نه کومل کسی هم کدو دو پلوان براسی دایی که شیری دو پیرقیتی دیده دایی پیروسر نیو مگر خدا اما حقیقت که آسی سکالفی خلقی که دوازه و دخو باشا جنو کروش نبی با پلوانو سو بکره یک شده لناو ورزشی کرده رقو چینو ملشکاندنو تکتولاتو اینجا لایکی تریشو ورزش هر پاره تا صرف کره هر کسی پاره نبی لورزش هم ناده که سقود کام ناتوان لعیبی باش بکره ورزش نبوته و برینان تو رخنه لم بابت ام همو لانه نگت فیه ورزشی کرسان تو رخنه چیه لامر؟ سپاس دیگه باید ما دو ورزش که بگین او که تو باسی ورزش کن ورزش خوشویسی و ریزگردون گر رایلی الحب و طاع و احترام درش مکانی ورزش بزنی ورزش چون دست پیو کنه بلا اکادمی کن و دواتر لخطاب خانه کن دواتر او کسانی تین که اگر ما وسای ورزش بن وانی ورزش رو بلن و خوین خلفی دی که ورزشیان هبی بلا هم کسانی ورزش و بماسای ورزشی لطمالی چو با برشی ورزشی بس راحت رو بگلم ریزم با کسا من دو کنه که لبار که خوان روش نه بلا هم زور کسی که ناسم تنها لطمالی چو با برشی ورزش چاریشی نوایی که گلو شدستی اما مصا پرورده کرابی لکودستان شاید دیارو بزیسمانه یا زور کسی یک تجارتی پیو که بدخوا بلا هم قربانی داری یکم راه ندانه دا همو اگری دوران یک به هر جگه لناو نادی کن که تکتولات یه سره که لناو لبینی نادی با نادی جمهوری نادی با نادی منافسه و شره زور بی که تکن جمهوره کن هر شکن سر یک تری لایگ لایگ میوان دارد تو تعلیق لسرم چیه؟ تو زور جار یادگاه اگو که یادگاه شیروانه یا دربندی خان یا سی صادق یا قضاو نحی کن خنده ریندو پرسکه کن زیاده ورا في اي عمري ام جمهور ربما جا كروا في اي عمري واتر رجي تمن جا كروا بس انا 2000 3000 كسته نو يا دي كان بس يا دي شن هزاري سروي سي سالا شن هزاري سروي بي سالا شن هزاري ل 20 سال بچكترا او اي 20 سال بچكترا ثقافه ور شي كم ترا او انا قالن نو يعني هندي كسي و ما دبوني يا كان لو بوت خو خو وكو خويك خزکا آماده یاده که بیا بلا هم چش دیاده که ور نبینه چش رو بینه دو یاده که شرابر بکن اما حقیقت که دو بده و شما دادگاه ور شمانی و کسانه بده ندادگاه بده خواه ولاتی که نتانو بلیم کلتوری عشهری مانه یا هرچن هم من عشهری نوشانه زیبا عشهری بونی خواه من آکن اما خواه کاره که و تا فی ای عمری لخواری تو من بی سالانه که آماده یاده که کنبن خواری تو من بی سال چی دو ورزش بسنه چی لا درش مکانی ورزش بزنه چی رو خوشویسی ورزش بزنه چی لیا سکانی ورزش بزنه اما کشه که همو مروفه که لجیانا کاتی گجی لمش که کمال آواتی ایه که ایوه پیبگا و هستا که هر پیناگا هر بووشی روشک لروجان پیبگا رسولی برامی چی به دینه تو ایشی بو که بوی به دستی بینه تو اناو اراده مروف زور بهزا زور بهزا بلا هم هیچ مروفه نتوانه بکاتا لود که وای منو ایت نه زم خلا بمی آباد من چون گیت آرزو که تو چی بدهی گیت لود گیت آوی به وسته بالا وسته چی جان وسته بیا بر دوام به دشیان مل ملانه که با اوی در فضیات البدز بیانی با
خدمت کردن لو باری که مختصر خواته. یعنی تو اتبه بونمونه چی لخیال تا آرزوت هی خلق هی بونمونه ایوه ناو بانک بدست بینه هی ایوه پاره بدست بینه هی ایوه بگه ایکی کمالایتی بدست بینه یعنی تو اتبه چیچ آواته که هی کاری با که بوی بدستی بینی؟ من هرچیم کردو و بو نتوی خوم کردو ما منت بسر کسانکم و کمالای خلیم دو فیشتگی تقانی روشه در روشان لشاخه کنه استابی منت با که بولی من شورشم کردو من سید دیگه خزمتی ورشکم بو نتوی خوم کردو ما هیچ منتی نیا هیچ منتی نیا هیوا دارم توانی بیتم خزمتی بکم بله بس موی تو اتویر لداتو چی بدز بینی؟ دلی خلق بدست بینم، خوشویسی خلق بدست بینم، رضامندی خلق بدست بینم او گوره ترین آواتی منه لکتای من شتیکم نمالا توی پرسم زور شکمان باز کرد، تو چی ته باسی بگی؟ من سپاسی تو اکم که عزیزت خودم رو بام سردانا بخیراتی سرسر مسر چاوم، حتی تا چای خانه ملت که مالی دومی برامی هم یکی گل چای خانه کلتوری خانه تانو بلیم دستر آسی کردستان بیر رکا برا دکل احترام با شارکانی گیکایا دیارا زربه او میوانانه چله ناخوی کردستان و چله دروی کردستانیش سردان مکن لیارا یو ما اصراحت اکن دواکارم لگنجان و لوانو بکادنانی توری کمالاتی فیسبوک ریز یک بگرن شر جوان کم کنوا بطای بطی لنیوان استاتا حزبکان یو لکا برا حزبکان تازه آوی که ورشاو بمان ایسا خرکان یعنی شرط چیتی درست کن هیما همو کردستان بکه یکا با قدر گرکی تهران و استانبول و انقره نابین اما حقیقت اکا شرط چیتی شکن اونه دیکل و برچاو یکتر نشری نبین یو دارم شرط چیتی نکن همو من گیانی هاو کاری من بیا همو من تاو کاری یکان تر بین جارکی دیکا سپاس با تو سپاس Yeah.